لە دوای شۆڕشی پیشەسازی و تێکدانی ژینگەی زەوی، قەیرانی ئاو بووەتە کێشەیەکی جیهانی و هەڕەشە لە ژیان و بژێوی سەدان ملیۆن کەس دەکات. گەرچی هەندێک کۆنگرەی جیهانی لەلایەن وڵاتانی سەرمایەداریەوە دەبەسرێن، بەڵام بەهۆی دەستبەردار نەبوونی وڵاتانی زلهێز یابووریەوە ئەو کۆنگرانە ئاکامی دڵخوازیان لێ ناکەوێتەوە. دەیان ساڵە زانایانی بواری ژینگە هۆشداری دەدەنە وڵاتانی جیهان کە ئەگەر سنوورێک بۆ گازە زیانبەخشەکانی بەرگی گازی زەوی دانەنێن لەگەڵ توانەوەی بەستەڵەکی باکوور و باشووری زەویدا، سەدان شاری قەراغی دەریاکان دەکەونە مەترسی نقمبوونەوە. وشکە ساڵی زیانی سەدان ملیۆن کەس دەخاتە مەترسی برسێتی و مردنەوە. بۆ دەست بە سەراگرتنی سەرچاوەکانی ئاو دەیان کێشە لە نێوان وڵاتاندا دەخڵقێنێت. ئەوە جگە لە زیانە گەورەکانی دیکەی بڵاوبوونەوەی نەخۆشی و پەتای کوشندە. سەرڕایەوەی نەتەوەی گرتوەکان لە 12 کانونی یەکەمی 2015 بە ڕاگەیاندراوی کۆنگرەی 21 ژینگە لە پاریس نەخشە ڕێگەیەکی بۆ پاراستنی ژینگە بڵاو کردەوە کە 175 وڵاتی جیهان لە 22 نیسانی 2016 واژۆیان کرد. بەڵام دۆناڵد ترامپ بە پاساوی دژاتی ئەو ڕاگەیاندراوە بۆ ئەمریکا لە 1 حوزەیرانی 2017دا پاشەکشەی لێ کرد. ئەوەش جارێکی دیکە ڕازگۆیی وڵاتانی سەرمایەداری خستە ژێر پرسیارەوە، چونکە ئامادە نین لەبەر بەرژەوەندیە سەرمایەداریەکانیان گرنگی بە ژیانی مرۆڤایەتی بدەن. هەرچەندە یاسای نێودەوڵەتی پشکی وڵاتانی سەرچاو و ڕێژگەی ئاوی دیاری کردووە، تەنانەت هەندێک پرۆتۆکۆڵی نێوان وڵاتانیشی لەو بارەوە هەیە، بەڵام دەبینین چەندین ساڵە دروستکردنی بەنداوی نەهزەی ئیسیوپی بووەتە کێشەشی گەورە لە نێوان ئیسیوپیا و سوودان و میسردا. هەروەها بێهێزی عێراق لە 2 دەی ڕابردوودا بووەتە هۆکاری کەمکردنەوەی پشکی ئەو ئاوانەی سەرچاوەکانیان لە ئێران و تورکیاوە هەڵدەقڵێت. تەنانەت هەندێکیان وشک دەکرێن، بە تایبەتی بەنداوەکانی دوکان و دەربەندیخان ئاودێرین، بۆیە لە نزمبوونەوەی ئاستیاندا نەک هەر کارەبا بەڵکو بۆ خواردنەوە و ئاودێریش بێکەڵکن، بە تایبەتی بەهۆی نەبوونی ژێرخانی ژینگەییەوە. ئاوەڕۆی زیانبەخشی چەندین شاری گەورە دەڕژێنن ناو ئەو بەنداوانەوە کە دەبنە سەرچاوی مەترسی و بڵاوبوونەوەی پەتای چاوەڕوان کراوی کوشندە. لەم حاڵەتەشدا ئاسۆیەک بۆ چارەسەریان نابینرێت، چونکە قەیرانە سیاسیەکان ئەوەندە قوڵن دەسەڵاتداران شتێک بیری لێ نەکەنەوە مەترسیە ژینگەییەکانن لەسەر مرۆڤ و نیشتیمان.